لە کۆتاییەکانی مانگی ڕەمەزانی پیرۆز و بەر لە گەیشتن بە جەژن، دەستی ڕەشی داعش ڕێگای نەدا پێشمەرگەیەک لە شوێنی دەوامەکەی بگەڕێتەوە ماڵەوە و جەژن لەگەڵ خێزانەکەی بکات. موحسین حوسێن گەرەوەیی کە پێشمەرگەی فەوجی یەکی لیوای 116 ی هێزەکانی پێشمەرگە بوو، شەوی 29 لەسەر 30 ڕەمەزان لە گەرمیان لە پەلامارێکی داعشدا شەهید کرا. چوار کچە چاوگەشەکەی چاوەڕێ بوون باوکیان لە جەژندا بگەڕێتەوە و دیاری و جەژنانەیان پێ بدات، بەڵام دەستی تیرۆر نەیهێشت. ئێمە و دایکمان چاوەڕێ نەکرد لەو جەژنێ بێتەوە. وەڵا هەر دەوامیان لەوێ دەرێەوە تقریبا شەش هەفت ساعەتی شەڕی داعش دەستی پێکردی دەوامیان لەوێە. ئێستا ئەو شەو شەش شەو بوو لێ بوو ئەو شەوەی شەهید بوو شەوی شەشەم بوو چوار شەوی مابوون بێتەوە بەداخەوە. کاتژمێر 10:30 شەوی ڕابردوو داعش لە گوندی ئۆمەربلی لە قەزای کفری هێڕشی کردە سەر خاڵێکی هێزەکانی پێشمەرگە و بەو هۆیەوە موحسین حوسێن شەهید بوو. برایەکی ئەو پێشمەرگەیە دەڵێت، بۆ دواجار کاتژمێرێک پێش شەهیدبوونی تەلەفۆنی بۆ کردووە و پێکەوە قسەیان کردووە. ئەو قەزیە کە ڕووی دایە شەوێ دیکە سەعات 9:30 ئەمن تەلەفۆنم لۆ برای خۆم کرد. کە تەلەفۆنم لۆ کرد دەنگی زۆر وازع نەبوو لەبەر ئەوەی لە مەنتیقەی زنانە و مەنتیقانە شەبەکەیان زۆر باش نەبوو. ئاخیری تەلەفۆنی دەوری سەعات 9:40 تەلەفۆنی لۆ کوڕێ من کرد. گۆتی فەیسبوکم تێک چووە فەیسبوکەکەم لۆ چاپ بکەوە یعنی ئەو لە دیانا بوو لەکنە من تقریبا بۆ سەحاتدا ڕسمیشان پۆست کرد کە پۆستیان کرد دەمش تەلەفۆن لۆ زۆر برادەرەکە لە گوتیان بریندارە ئاخیری برادەرەشی زۆر ڕاستەقینەم لەوێن دەرێ بگوتی وعدت پێ ئەدەم کە بەعس نەکەی کە شەهید بووە برگوانە خستەخانەی کەلار لەوێن دەرەکانی ڕاستەوخۆ نوێژیان نەسە کرد و و کفنیان کرد و زۆر زۆر بەڕێکوپێکیان بەڕێ کرد. بەڕاستی ئەمە قەرزداری ئەو خەڵکەینە، زۆر ئەزیەتیان کێشا بۆ هینانەوەی جەنازەی برایەکەم. موحسین حوسێن کە خەڵکی گوندی گەرەوانی سەر بە قەزای ڕواندزە، لە ڕەواندزەوە سەدان کیلۆمەتری دەبڕی و دەچووە گوندی ئۆمەربلی گەرمیان بۆ پاراستنی خاکی کوردستان. بەڵام دواجار ئەویش بووە قوربانییەکی دیکەی ئەو بۆشاییە ئەمنییەی بەهۆی ڕێکنەکەوتنی هەرێم و بەغدا لە چەندین ناوچە دروست بووە و داعش کردوویەتیە لایەنێک بۆ خۆڕێکخستنەوە و پەلاماردان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.